نەخۆشخانەی گەوهەر نەسیبێ لە شاری قەیسەری یەکەمین نەخۆشخانەی دەرونی بووە لەسەر ئاستی هەموو دنیا. لە کاتێکدا ئەوروپیەکان بە نەخۆشی دەرونیان دەگوترشێت و بۆ ناوانە کەچی لە شارستانێتی ئیسلامیدا لە سەردەمی سەلجوقیەکان زیاتر لە 800 ساڵ لەمەوبەر ئەو نەخۆشخانە دروست کراوە کە تایبەتە بە نەخۆشخانەی نەخۆشە دەرونیەکان. ئەمە ژوورەکانی تی ئەوەش حەوشی نەخۆشخانەکەیە کە وەکو باخچە و نافورەیەکی تێدا بوو، بەڵام ئێستا دیارە نافورەکە ئیش ناکات. ساغارەکانی شارستانێتی سەلجوقی کە لە ناوی ئەنادۆڵدا بە فرەیی بەرچاو دەکات. ئەوەش بەرماڵێکە لە ئاساری سەلجوقیەکان. ئەوەش کۆمەڵێک کەلوپەلی دیکەی بە جێماوی سەردەمی سەلجوقیەکانە. وڵاتی تورکیا لە ڕووی شوێنارەوە دوو سیفاتی بەسەردا زاڵە، ناوێ ئەنادۆڵ ئاساواری سەلجوقی بە فرەی تێدا بەرچاو دەکەی، بەڵام بەشی ڕۆمەلی و ئیستانبول ئاساواری عوسمانی بەسەرپڕی تێدایە. تەمەنی ئەو شوێنارانەش دەگەڕێتە بۆ سەدەی دوازدەی زاینی، واتە 800 ساڵ لەمەوبەر. هونەری سەلجوقیەکان ئەوەش کۆمەڵێک ئەنگوستی لە وشتی وایە. تەمەنی ئەوانە زیاتر لە 800 ساڵە سەردەمی سەلجوقی تاریخی ئیسلامیدا. ئەو شێوازە مینبەرەکە لە سەرانسەری تورکیا تاوەکو ئێستاکەش باوە لە مزگەوتەکان بەکاردێنێ، ئەوەشیان دەگرێتە بۆ سەردەمی دوازدەی زاینی، وە تا 800 ساڵ لەمەوبەر دروست کراوە لە تەختە دەر دروست کراوە لە مزگەوتی گەورەی دەڤەلی کە قەزایەکی نزیک قەیسەریە. لەوێوە دیارە هێنراوە تێرە دەگرێتە بۆ سەردەمی سەلجوقی. تەمەنی ئەو مینبەرەدارە 800 ساڵی ڕێکە. ئەوانش کۆمەڵی کەلوپەلی دیکە، ئەوانش کۆمەڵی ئارمی زانستی سەردەمی سەلجوقیەکانە کە دەلالەت دەکات لە پێشکەوتنی زانستی لەلای سەلجوقیەکان. لەو مۆزەخانەدا سیستەمێکی ئەلکترۆنی زۆر جوانەیە. بۆ نمونەوە ئامێرەکە لە پێشمان کۆمەڵی کتابی مێژووی تێدایە، ئەگەر بتوێت بخوێنوە یان زانیاری دەرباری وەرگری پەنجەی لەسەر دادەگری زانیاری دەداتە دەرباری ئەو کتێبانە. ئەو ناوەڕۆکی کتێبەکانە باشە، ئەو کتێبێکی جەزەریە. ئەوانش بە هەمان شێوە کۆمەڵی کتێبی دیکەنە کرتەی لەسەر دادەگری ناوەڕۆکی کتێبەکان دەتوانی ببینی و بخوێنیەوە. ئەوانەش کۆمەڵێکی شارەتی دیکەن کە وەکو پیتوان وەک پیکتی ئاماژەکراو لە سەردەمی سەلجوقیەکاندا لەو نەخۆشخانەیە، نەخۆشخانەی گەوهەر نەسیبە، وەکو ئیشارەتی توبی بەکارهاتن. ئەوەتە زمانی نووسینی توبی بووە لەو سەردەمەدا ئەو ئیشارەتانە. دیارەوانش زۆر نزیکن لە پیتەکانی تورکی ڕەسەن کە لە ناوەڕاستی ئاسیا هاتن بۆ ئێرە.
زیاتر الهامیان لەوە وەرگرتووە. لێرەش لە باس دەوە دەکا کە ئەو ئیشارەتانەی لەو نەخۆشخانەی بەکارهاتوون کە زمانی نووسینی توب بووە لەو نەخۆشخانەیە بە ماوەیەکی زەمەنی دوورودرێژدا تێپەڕیوە بە ئیلهام وەرگرتن لە پیتەکانی تورکی ئەو ئیشارەتانانیان دروست کردو نووسیانە دانهێناویانی نووسینیان بەو ئیشارەتانە کردووە. ئیدی ئەوە نەخۆشخانەی گەوهەرنەستی بەوکو باسمان کرد تەمەنی زیاتر لە 800 ساڵە یەکەمین نەخۆشخانەی دەرونی بۆ لەسەر ئاستی هەموو جیهان لەو شارە دروست کراوە شاری قەیسەری. ئەو قورانە پیرۆزانە دەگەڕێنە بۆ سەدەی 19 زاینی و تا ساڵانی 1800ەکان شێنەوارەکانی تری شاری قەیسەریە چەند نوستایەکی کۆنی قورئانی پیرۆزن. ڕاستی شوێنان هەست بە عزیمەتی شارستانیتی ئیسلامی دەکەی کە بەداخەوە ئێستاکە ئەو کارە ساتێ بەسەرهاتەوە لەدا ڕابردوودا خانی و سەروەری مەزنە و ئەو هەموو داهێنانە گەورە بووە مەعلەسەف. سیستەمێکی ترە بازە سیستەمی تجاری دەکات لەو کاتە ژوێنە یەکە لە کولیەکانی وڵاتی تورکیا کە کولیی کۆنیە شاری قۆنیە کولیە لە زمانی تورکیدا بە مجموعی زانستی دەگوترێت لە کۆنداوا بووە تەنها مزگەوت دروست نەکرایە لە پاڵ مزگەوتەکەدا کۆمەڵێک خواردنگە و حەمام و شوێنی مانەوە لە بوفەقەیەکان یعنی مجموعی بنیەک بووە لە پاڵ یەکدری پێگوترایە کولیە ئەوەش نمونەیەکی دیکەیە لە خانەکان ئەوەش قەڵای قەیسەریە کە دەکەوێتە ناوەڕاستی شارەکەەوە ئەوەش حەمامی هونات خاتوونە کە سەر بە کولیەی هونات خاتوونە ئەویش مجموعایەکی متەکامل بووە بۆ زانستی شەرعی دروست کراوە ئەویشە لەلایەن ئافرەتێکەوە دروست کرایە
او سیره هم او نخوشخانه و هم هنات خاتون که دو رمزی سرشی شهر قیسین هر دو چینه لین دو افرت دو کتا شای سلزوخی درست کراون دوشتی زور زوان براستی اش پیکری گوهر نصیبه درست کری او نخوشخانه عظیمه لسالی 1200 تصرفاتی کردیا 1200 تصری زاینی و تا زیاد 800 سال ما بر او شگوری خاتو گوهر نصیبه هر لن او او نخوشخانه دایا لقاتی جیره و گوره که لیره دایا خواهی گوره لی خوش بیش آلا گوری پرنر بکا آنش کاملا یک چیلن که لسر دمی سلزوقی کان درست کردن او که تعادت بود چیلی قبر کانی بود شهاز رازان دوتا هموی آیت و فرمود وشتی زبانی لسر نسرا یا خود بنخش و نگاری اسلامی رازان دران دوتا استاش او گورستان کنانی که لشار قیصری دمان به همان شیوا همان اوچلانی زور باور بلاوی لشهر قیصری داده بین ریبه تایبتی لغورستان شوی ناری کن مشهر کاری نخوشخانه که یه سلزوقی کن با مرحمت و مهربانی و شفقت ایشال به معنی مهربانی و سوز خوشویستی صبر آرامی سرت و تما و تا نهینی پاراستن جمردیک سخیتی صداقت و تا رازگویی شکر سپاس گزاری دورولوک و تا راستیتی ایدی او هیماو سیمبولی سلجوقی کام با اوش دیوی دروی نخوشخانی گوهر نصیبه اوگ باس ما کرده با نخوش درونی کام درس کرده بسر آسی زیانی کمی نخوشخانه بوره بواره هم لناوی نخوشخانه که نافوره وشتی زوانی تیده هم لدروش او گوره پانه زوانه کمالگ نافوره و باقصه چی زور زوانی تیده حسابی اوی کرده یعنی نخوشی درونی کن او کسانی که او نخوشیان هی لیر درونیان آرام بیتاوه